حەزت لە چ خواردنێکی کوردییە؟ وا خواردنی کوردی هەمووی خۆشە بەڵامەوە بەس بە تایبەتی هەر فێری برنج و شلە بووم ئەوەی کە بیخۆم نەک دروستی کەم هەر خواردنی برنج و شلە خۆشە بەڵامەوە چمە دەرەوە چم بۆ ماڵی هاورەکان ئەڵێم بەشکم برنج و شلەیان هەبێ هاورەکانی هانە گوێتان لێ بێ دەم برنج و شلەی بۆ لێ نە ئەزای چی هاوری زۆر باشم هەیە هەر برنج و شلە بۆ لێ ئەنێن یان یاپراخ یاپراخیش زۆر خۆشە یاپراخ دوو جۆری هەیە سێ جۆری هەیە کەلەرم سێ جۆری هەیە کەلەرم و سڵک و گەڵامەیە بەڵێ کامیانە حەزت لێیە هەمووی خۆشە بەڵامەوە بەس یەک شت هەیە من نەخۆشی جۆرە و جۆرم هەیە ناتوانم بابەتی گەنم بخۆم یان شیرەمەنی ئەنجا ئارتن گەڵامەیە و ماستی تیایە وانە چیان ئەمووی فێر بووە بەڵێ یارە خۆمەزارم دروستم کردووە لەگەڵ هاورەکان ناتوانم بخۆم زۆر بەباشی ناتوانم بخۆم دروستی کەم بەس هەر بینیومە و ئیتر گەڵامەیە زۆر خۆشە پێشتر خواردوومە بس سا چونکە ماسی تیا عادەتەن هەر نایخۆم سڵقەکە خۆشە سڵق خۆشە زۆر خۆشە ئەی شفتا کفتا ئەمانو خواردو هەمووی خواردووە بەڵێ ئەنجا تەنها سێ ساڵە کە ئەزانم کە ناتوانم بابەتی گەنم ئەو شتانە بخۆم شیرەمەنی بۆیە پێشتر هەمووی ئەخوارد کفتە و شفتە بەس ئەوان تۆزێك بڵێین شفتە ئاردی تیایەوانە بەڵێ بۆیە ئێستا ناخۆم کفتەش بروێشە بە برنجی شەکرێت ئەگەر بە برنج بکرێت من کێشەم نییە ئەوە ئەخۆم